ئای جوانی وەک تۆم نەدیتیە لەناو فارس و ڕووسان. ئای جوانی وەک تۆم نەدیتیە لەناو فارس و ڕووسان. خۆزگەم بەو شەوەی لێوم بە لێوی تۆوە نووسان. تێرم لە ئامێز گرتی بە کوێرای عەبووسان. دەیانەوێ لێکمان کەن ناکەس بەسە و جاسووسان. ئامان قەت باوەڕ نەکەی بە قسەی زمان لووسان. ئەوانە نە ئیسلامن نە قەومی عیسا و مووسان. من و تۆ بە یەک دەگەین با بمرن بێ نامووسان. ئای چاوڕەش بۆچی تێناگەی لە ناڵە و هاواری منە؟ ئای چاوڕەش بۆچی تێناگەی لە ناڵە و هاواری من؟ وەکو جاران نەماوی نەعەی بۆ دیداری من. بەبێ دوو چاوی بازت تاریکە ڕۆژگاری من. هەر خۆشەویستی تۆیە لای دڵ و دەماری من. تا مردن بە هیوای تۆم یاری وەفاداری من. تەنیا و تەنیا تۆی دەوێ ئای لە دڵی ئینکاری من. تۆزی غەریبی نیشتە لە ڕەنگ و ڕوخساری من. بۆچی هەستی پێ ناکەی ئەی یاری نازداری من؟ زۆر دەمێک کە تۆ ئەراوە خەندە لەسەر زاری من. هاوار و داد و بێداد لای دڵی زامداری من. وەسیەت دەکەم گەر مردم یاری چاو بە خوماری من. زار زار بۆ دڵ نەوایی وەرە سەر مەزاری من. بۆ عومەر شێخانی هەر تۆی کەس و کاری من. شاد بێ عەلی شێخانی هەر ئەتۆی سەرداری من. لەگەڵ ئەمیر شێروانی زۆر بەخێر بێی خاری من. ئای چەندی لە باڵای جوانە و کراس و کەوەی فیستانی. دەڕوە خۆی دەلەنجێنێ وەچی بەرخی عەندانی. خۆشە لە ئامێزگری لەناو پوش و پاوانی. هەر من شێت و شەیدای ماویش لە من ناڕوانی. بریا و خەنا و کەباب دەخشێ لە نێو مەمکانی. خۆشە دەستی لەملیکەی ماسکەی سەری کۆڵمانی. دەترسێم پێک دینەکەی جێم بێڵی بە ئاسانی. لەسەر باڵای پەروینێ تووشم دێ ماڵوێرانی. بۆ خواز بێنین دەنێرم سەید ئەحمەد کاریتانی. باب یەک چەم نەداتێ بمری بەبێ ئیمانی. شەرتە دەستی یەک دەگرین دەڕۆین لە ئاوەدانی. هەڵت دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروانی. ئەو گەعدەی بۆ دەکەین بۆ محەممەد ڕۆژبیانی. وەستا ژار گێرەیە لەگەڵ جێگر شێخانی. محەممەد ئۆمەر بلی ئەیادم بەم مەرزانی. هاتووە بە خێری دێنم شاد بێ محەممەد مەرزانی. سعود عەوێنەی مەردە جەعفەر شێخانی. شاد بێ عومەر شێخانی مەردی و لە مەردەکانی. بۆ عەلی شێخانی لەگەڵ ئەمیر شێروانی. هەر پایەدار بێ یاری بەسڵامەتێ کارزانی. پایەدار بێ ئاکۆ خۆم دەکەم بە قوربانی. خودا لێچیان نەستێنێ ئیسماعیل ڕۆژبەیانی. ئیسماعیل ڕۆژبەیانی کێ دەڵێ تۆ ئاغانی؟ ئای لەسەر شانی ئاڵۆزە و زولفی زەردی زێڕینی. ئای دەڵێی تاوسی پەڕدارە و بای کراسی نەخشینی. تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی. عەیفە لە ماڵە مێردان یان لانچی ڕادەژینی. عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی. بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی. بابی ئەو کچەی نەدامێ دە خێر لە خۆی نەبینی. بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی. دوایەش بە بووچی بردیان بە چاوی پڕاسرینی. بە زۆر بە سەریان دادە تارای سپی بوو چینی. دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی، دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی. هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی، مەعسد پیاو نەشە دەکا وەک ڕاماد وارتینی، وەک سیمۆسۆ مەدرینی. هەولێر لەسەر جێڕم هەتا گوندی ڕەشینی، محەممەد ڕۆژ بەیانی بۆز و ڕەزا شیرینی. ئامانج یاخی پیر بووە چەند بێزارە لە ژینی، جارە بەڕانک و چۆغە و کڵاشی پەڕۆینی. لە ماڵێ داتمەدەر بە سواری مێک زەمینی، لاشین کۆفەشی سیخۆم دادەنا پشت کوشینی. دەچوومە دوو دۆستەکەم دەڕۆشتین بە غەمگینی، هێواش هێواش دەڕۆشتین دەمبردە لای پیرزینی. پەنجا ماسم لێ دەکرد هەر بە نەشەی گلینی، شاد محەممەد مەرزانی چونکە دۆستی دێرینی. بۆ وەستا هەژاری مەردی سەر ڕووی زەمینی، چون بژار کوڕی تۆیە خوایە تاڵی نەبینی. ئای لەسەری سوخۆڕایی بۆ لێم زیزی چاو بە خومار، ئەو ساڵگەلێ گۆڕاوی ئەوها نەبووی ساڵی پار. بۆچی جارێ ناپرسی لە منێکی بریندار، دەست هەڵناگرم لە بەعاڵات لەسەر تۆ بدرێم لەدار. خوانەکا بۆ من نەبی ڕەنجم دەڕوا بە خەسار، شیژۆڵەی ناسک و نازدار دێن دەڕۆن بە لەنجەولار. لە ئازادی وەک باش کەسێ نابینی بێیار، هەرچوو کوڕی دەیبینیان جوانم خوێندەوار. شان بە شانی یەکتری دەڕۆن دەستنە پارچی شار، زولفی سینسین و یەکی لەسەر شانی دێتە خوار. بیکە گەردنم ئاوزار کەزیای ڕەشد وەکو مار، منیش کە ڕۆڵەی کوردم حیسابم سیا و زار. چونکە بەشی کوردیە ئیعدام و خەم و پەژار، محەممەد ڕۆژ بەیانی بەو بەندانە دێمە خوار. جێت لە من بی محەممەد یاخوا نەبی شەرمەزار، لەو خودایم داوایە قەتت نەبینم غەمبار. نەسیحەتێکت دەکەم لە یادی نەکەی جار، قەت بۆ خەڵکی بێگانە پشت نەکەیتە کەس و کار. نەکەی دۆستاتی بکەی لەگەڵ ئینسانی غەدار، هەتا بە چاو نەیبینی تاڵی و مەینەتی ڕۆژگار. لە دۆستاتی بەعزێک کەس ناڵێ تۆ بە وەستەخبار، پێشینە لاوان دەڵێن سوێندم بە پەروەردگار. ئەوەی دەست لە کونان وەردا پێوەی دەدات و لەمار، مەسەلەی پێشینانە بۆترایە لە کوردەوار. دەڵێن دوو شت پەسند نین هەم لە دێیان، یەکە ژنی کۆرپەلار یەکە ساڵی دووبار. زیاتر لە 40 شەو ناژین ئەو سەگانەی دەبن هار. پایەدار بێ خوایە بەخێر بێ وەستا هەژار، بۆ جێگر شێخانی پایەدار بێ پایەدار. حەیات مەندەلاوی ناوەکەی دەکەم تۆمار، بۆ سعودی عەوێنەی بە دوور بێ لە چاوزار. شاد بێ جەعفەر شێخانی خودای بێتن ئاگادار، بۆ وەستا هەژاریە لە یادی ناکەم بیزار. خوا کوڕەی لێ نەستێنی هەر پایەدار بی بژار. گۆرانی خەناسەکەی هاوکاری کاکە ئایات مەندەلاوی خۆشەویست، هاوکاری کاکە ئایاتی خۆشەویست دووبارەی دەکەینەوە. ئای ئەو قەلناسەم بۆ بێنن تا خەم و دوربینەکەی، ئەو وەسفە شوێنتەی بێنن سابلاغی بێزینەکەی. ئەو قسەی دەبایم و دەڕۆم قیڕسی نەخینەکەی، قاقا و پێکەنینەکەی ئاگری زەزێڕینەکەی، کەتیمە کەمینەکەی کوشتمی چاوە شینەکەی. ئەیات مەندەلاوی هانێ ئەوە بەندەکەی. بۆ عومەر شێخانی دەختایە لەمنینەکەی لەگەڵ عەلی شێخانی زۆرم تەماشا دەکەی ئاگای لە ئەمیری نێ سەزەرا و سەیدەی مەکەی. ئاینە بوارە لە هاوینە و سێیارم لە گوندینە و لە هەر سێشیان بپرسن دەڵێ عۆری و پەرینە و سێچیش دەردێن لە ماڵێ قەدری و ڕابی و ئامینەم دوو شەمامە سەر سیجان یەک خۆخە یەک هەرمینە دەیگۆ دەستیان لێ نەدەی کارێک هەر نەگەینە نەڵاسد بە قوربان بێ تا دەشتێ مامەزینە میرانەوە مەرێ بلی ئێمە دۆستی یەکدینە ئاگای لە مەریوان بێ ئەو ڕەب العالەمینە ئیسماعیل ڕۆژ بەیانی بەندی بەندەی ببینە بۆ ئاکۆی ئازادی خۆزە ڕەزای شیرینە هەر پایەدار بێ کارزان بەندی بەندەی ببینە بۆ ئاری ئازادی مەردی سەر ڕووی زەمینە کاک محەممەد وەربزیار تەسویر کە بەو دوربینە لەگەڵ محەممەد شەبەشی لە بۆ ئێرە هاتینە ئەوەندەی محەممەد لێم بوویتە مەکە و مەدینە. ئای هەزار خۆزگەم بەو کەسەی ئەو قسەی بەبووکی دێنی شەوێ تاکو بەیانی لەگەڵ خۆی دەیخەوێنی. دەست هەڵناگرم لە باڵای نێوانەمە لە شوێنی تاقە و پێکەنینەکەی غەمی دڵ دەڕەوێنی دڵدارم خۆشەویستم لەسەر چینەم دوێنی شەو و ڕۆژ دەست بەدوام خوا تۆم لێ نەستێنی بۆ ئای من عەمۆیە کاک مستەفام بۆ بمێنی هەر پایەدار بێ یاسین ئەو یادگاریە دەمێنی یونس ڕۆژ بیانی بەندە بەندە پێک دێنی ئەحمەد ڕۆژ بیانی بەندە بە خێری دێنی. ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ مەڵاوای چیتر تۆ نەعبینمەوە و هەتاکو ڕۆژی دوایی تۆ نەزانی لە دوای تۆ من دەکەومە تەنهایی هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی تازە خۆشی نابینم لە بۆ هەتاهەتایی بۆ نەزانی گیانەکەم سەختە دەردی جودایی نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ و بێ وەفایی دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی بۆ وەستا هەژاریم هەر دەژین بە برایی محەممەد ڕۆژ بەیانی دەیڵێم وەکو سەفایی لەو خودایم داوایە بچێت تەختی پادشایی کاک جێگر وێنەی نییە لە غیرەت و ئازایی محەممەد ئۆمەر بلی دەیڵێم وەکو سەفایی ئەمرت لەسەر دەسوڕێ وەک فڕۆکەی ئەمریکایی وەک فڕۆکەی ئەمریکایی بۆ سنوورە سنووری کلان و کەلتووری ئینجا عەزام لە دایکی سەند گەر بچمە حزووری ئینجا عەزام لە دایکی سەند دەبسێنم بەرمووری. ئای هەزارمان شەڵا جوانم بەژن و باڵای باریکەم ڕوخساری دەڵێی مانگەم لە ئاسمانی تاریکەم دڵدارم خۆشەویستم. ڕوحمێ بەمنی یاخی کە خوا دەکا باڵای تۆم بی نامەوێ هیچی دیکە هەرکەس باڵای تۆی هەبێ بەخۆ پاشا و مەلیکە هەرکەس باڵای تۆی هەبێ بەخۆی پاشا و مەلیکە قەولم بێ بەخواز بێنیت داک و بابت ڕازی کە بابی ئەکسم نەداتێ خودا بە نەعلەتی کە لەچی خۆشی دنیایە لا هەمووی بێبەری کە بێت و ئەکسە بۆم نەبی نامەوێ کەسی دیکە یاری من لەنجەی دەکا دەڕوا دەڵێی پەلیکە لەبەر سەر کوڵمەی دەبرم دەڵێی عەلە تریکە سەرسینجی ساف و لوسی وە کاشی سیرامیکە محەممەد ڕۆژ بەیانی دەڵێی کوڕە مەلیکە پایەدار بێ ئەیات چاو لە مەزیاخیکە مادەم سعود لێرەبی من نامەوێ هیچیکە دەڵێی پاشا و مەلیکە. ئای لەبەر سەر کوڵمت دەمرم سوورە وەک پەڕەی گوڵی تازە تا ڕۆژێ دەمرم ئیشقی تۆم سۆتایە دڵی باڵای تۆ بۆ من نەبی دەمرم دەچمە بن گڵی لەبەر وەی خۆشم دەوێ زۆر لەسەر خۆ ئاقڵی دڵدارم خۆشەویستم بۆ لە عیشقی من سڵی ماسی سەر کوڵمت خۆشە شیرنەوەچی نوقڵی لێوت دەڵێی خونچەیە خونچەیە لەسەر چڵی سینگت بان و بەرینە بوویتە پێشی ئۆپڵی شەقە دێنم لە کوڵمان وەک نەماچەی تۆپڵی پایەدار بێم ئەمەد چەند لەسەر خۆ ئاقڵی ماڵی عاجی فوادیا لێی تێک نەچێ مەنزڵی کاک هەژاری لەبیرکەم بمرم بچمە ژێرگڵی بمرم بچمە ژێرگڵی لەگەر جێگر شێخانی نەیبینم بە دوو دڵی نەیبینم بە دوو دڵی.